سردانەکەمان بۆ ناو بینای پارێزگای کەرکووک سەردانی یەکەم بۆ لای ئەنجومەنی پارێزگای کەرکووک کە لەسەر ئەوەی کە ماوەی پێش ئێستا ئاڵای کوردستان بڕیاری لەسەر داوا کرێ و لەلایەن کۆمەڵەی خەڵکیەوە شکات کراوە لە ئەنجومەنی پارێزگای بەتایبەتی سەرۆکی ئەنجومەن ئێمە هاو پشتی خۆمان بۆ ڕاگەیاندن پشتگیریانەکەین کە چۆنەڵە ینی دەرباز بن لەو دۆخی کە هەیە چونکە بەخشەی شتێکی یاساییان کردووە و دواتر چوینە لای بەڕێز پارێزگاری کەرکووک دکتۆر نەجمەدین و لەوێ باسی ریفراندۆم کرا و پشتگیری خۆی بۆ ریفراندۆم باس کرد و وتمان هەمومان پێکەوە پشتگیری ریفراندۆمەکەین و ئەم کۆنفرانس ڕۆژنامەوانییە سەبارەت بە کەیسی ئاڵا کە پێش ماوەیەک لە ڕەمەزانە لەلایەن هەندێک لە ئەندامانی بەری تورکمانی ئاراستەی قەزای ئیداریان کردبوو ئەمڕۆ خواز بۆ لیستی برایەتی دووبارە دوای یەکەم ڕۆژی داوامی فەرمی کۆبنەوەی خۆیان کە سەبارەت بە ئەو سکاڵایە کە تەقدیم کرا بۆ قەزای ئیداری و دوایەوەش سکاڵایەکی ئاخر ڕۆژ گەشتووە لە محەممەد تەمیم لە پەرلەمانی عێراقیش سەبارەت بە هەواکەیە هەمان کەیسە خواز بۆ پارێزەرانە کە خواز بۆ حزبە کوردستانەکان بە پێک ڕاگشتیان هاوخەمی و هاوسۆزیان دەربڕی ئەمڕۆ خۆشیان هاتە کۆنفرانسێکیان کرد کە کەیسی ئاڵا کەیسی هەموو کوردستانیە کە لە هەموو چوارپارچەی کوردستان ئەمڕۆ ئێمە تەخویر و تەوکیلی ئەو بەڕێزانەمان کرد کە جەنای مام مەسعەلی گردەسەوی خۆی لێرە حازرە دوو بەڕێزی تریشن لە حزبەکانی تر حازرن بۆ دیفاعکردن لە کەیسی ئاڵا بۆ ئەوە جا ئەوەی ئێمێکە لامان گرنگە داوا تەعا لە سەجەم مەکتەبی سیاسی هەموو کوردستانەکان ەکەین ئەمە کەیسێکی سیاسیە داوای لە پەرلەمانەکان ەکەین پەرلەمانی عێراق کە ئەوان چۆن لە ڕێگەی پەرلەمانتارەکان و سکاڵیان کرۆی پەرلەمانتارانی ئێمەش بێنە سەر سکە وەڵامیان هەبێت و پشتگیریان هەبێت کە ئەوە ئامانجی هەموو لایەکە وا ئازانم کەیسەکەی ئێمە زۆر ڕەوایە و دەستوری و یاساییە شکەوانە وای نامانەکردنەوە جوان و سەوتیشی وەرناگرت دەنگیشی پێدرا و ئێمە بەردەوام بین هەتا ئەو کەیسە بێتە کەیسێکی دەستوری و یاسایی و کاتە هیچ گومانێکی تیا نابێت فەرمیشە بێت هەچ کەسێکش پێچەوانەی کە ئەتر سزای دەستوری و یاسایی تووشە Gracias.